هەزارەکەی تریش بۆ کامێرەمانەکە طبعا خەمی کامێرەمانەکەشە. لە یەکێک لە گەڕەکەکانی شاری سلێمانی زۆر بە جیاوازتر یادی شەوی بەرات دەکرێتەوە ئەم ماڵە مۆمیان لەسەر دیوارەکان داناوە و بە پارەش پێشوازی لە مناڵان نەک مناڵان گەورەکانیش ئەکەن سڵاو لێبێ سەرچاوەکەم جارێ بابزانم چەنە پێم ماوە یەکەم گیرفان تیای نەما باش بەستەیەکی هەزاریم پێ بوو لەگەڵ دوو بەستەی پێنسەی و باقیات ڕوبعی بوو ئەمە ئاخر بەستەی ڕوبعیە پێم ماوە باشە تەواوی تر ئەمەشم ئەمە تەواو بیت پێم نامێنێ یعنی بەشی ئێمە بەس ئەوە مایەوە زۆرە تۆ بەتەمای چەنی ئا هەزاری پێ من هەزاری ئیتر ئەوەمان پێ ماوە و زۆر بەخێر بێن زۆر دڵخۆشین کە ئەوە بە زینویی ئەم شەویان هێشتۆتەوە باشە ئەمڕۆ چەند پارە بڕی چەندت حاضر کرد ئەمە تەواو بێ 225 هزار 25 هزار تەواو بێ کردە بە هەزاری و بە 250 هەزاری بوو گەورەکان هەزاریان وەرەگرت شانسی خۆ لەسەری دوای بۆ بە ڕۆبعی ئیتر دوایەوە کرما بە پێنسەی ئێستا ئەمە ماوە ئیتر ئەمەش تەواو بێ 225 هزار ڕبع ڕۆیشتووە یعنی سواز لەگەڵ ئێوە ئیشەڵا دوعای ڕزقم بۆ بکەنەوەی بۆ هەموو ساڵێ بەردەوام بم ان شاء الله خوا ڕزقی بەخێرە ئەیا خاتون گیان هەزارەکان لای تۆیە هەزارەکەی تریش بۆ کامێرەمانەکە طبعا خەمی کامێرەمانەکەشە ئەڵێ هەڵی گرنەوە یعنی پێشتر وەرتان گرتووە بەم جۆرە ئێوە هەموو ساڵێ پێشوازی لە هاوڵاتیان ئەوەی ئیبینم تەنها مناڵ نییە گەورەکانی گەورەکان زیاتر پێیان خۆشە ئەرەوەڵا زۆر دڵخۆشین و خۆشحاڵین زۆر سپاس مەمنون بژیت بەخێر بێن خۆشحاڵ بووین خۆشحاڵ بووین باتن دەست خۆش.